پروژه کوردستان دەگات بە کەناری ئارامی و پارێزەری دەستکەوتەکانی گەلی کورد دەبن. شەهید ئاوا تیونەتی خاک دەشکێنێت، پەنجەو دەستی ئازاری خاک ڕادەژێنێت. ئەمجارەش لە تەلاری هونەری شاری سلێمانی چلەی ماتەمینی شەهیدێکی تر یەکێتی نیشتیمانی کوردستان بە ئامادەبوونی خانەوادەی شەهید و لە پرسراوانی حکمی حزبی بەڕێوە چوو. لای خۆشەوە حاکم قادر ئەندامی مەکتەبی سیاسی یەکێتی نیشتیمانی کوردستان لە وتاری مەکتەبی سیاسیدا ڕۆڵی شەهیدی فەرماندا ئیبراهیم خەلیفەی بەرزنخان لە خۆناغی خەباتە جیاجیەکانی گەلی کوردا و بەتایبەت یەکێتی نیشتیمانی کوردستاندا. بەخێر بێن بۆ چلەی ماتەمینی تێکۆشەرێکی تری گەلەکەمان، تێکۆشەرێکی تری یەکێتی نیشتیمانی کوردستان کە لە پێناوی گەلەکەمان و لە پێناوی سەرەرزی وڵاتەکەمان و پاراستنی هەرێمەکەمان و لە پێناوی ئازادی و دیموکراسیدا لەوپەڕی ئازایەتی و جوانوێری و قارەمانیدا جیانی بە کورد و کوردستان بەخشی. تا ئەمڕۆش شەهید ئیبراهیم چۆتە کاروانی نەبرانی گەلەکەمانەوە. بۆ ئێمە بە ناوی یەکێتی نیشتیمانی کوردستانەوە وێڕای ڕاگەیاندنی پرسە و سەرخۆشی لە بنەماڵەکان و لە خزمانی بێسەری لە خۆمان و لە یەکێتی نیشتیمانی شەکەین. ئێمە شەهیدەکانمان هەمویان لامان عەزیزن کە سوکاریان خانەوادەکەیان بەبێ فەرق و جیاوازی بەبێ ئەوەی کەوا چەند نەجمەی لەسەر شانە یاخو پڕی کابرایەکی ژارە، ئەمانە هەموو شەهیدی یەکێتی نیشتیمانی کوردستانن و شەهیدی میلەتەکەمانن. کەسوکاری سەربەرز و هاوڕێی شەهید ئیبراهیم تەئکیدیان کردەوە درێژە پێدەری ڕێگای شەهیدان دەبن تاکو کوردستان دەگات بە کەناری ئارامی، پارێزەری دەستکەوتەکانی گەلی کورد دەبن بەو پێی بە درێژایی مێژوو کورد خەباتی لەو پێناوەدا کردووە و دەڵێن کوردستان ئێمە هەمووان ڕۆڵی توین، بە خوێن و جەستەی خۆمان پارێزگاری لێ دەکەین. شانازی پێوە کەم کە لە پێناوی ئەم خاک وڵاتەیە کە خوێنی خۆی بەخشیوە، ئەم ئازادیە تا سەر بێت و خوێنی خۆیان بەخدکەن لە پێناوی وڵاتەکەیانە و خوێنیان بە فیڕۆ نەڕوات. مرۆڤ کوچی شەهیدێک ڕاهیت ئیبراهیم، هیوادارم هەموو پێشمەرگەکانی کەوە هاوسەنگی باوکمن، هیوادارم سەرکەوتوو بن و خۆیان بەخدکەن لە پێناوی کوردستانە. ئێمە هەمیشە بەڵێمان دووپات کردوێتەوە کە وەکو شەهیدی فەرماندا خۆی پێی ڕاگەیاندوین، لە دوای شەهیدبوونی خۆشی ئێمە ڕێگاکەی ئەو بەرنەدەین و ئێمە ئەو مژدانەش دەدەین وەکو بنەماڵەی شەهید هەموو کات ئامادەباشیمان تایە بۆ بەگری لە خاکی نیشتیمان. هاوڕێیان و هاوسەنگەرانی شەهید، ماتەمگێڕانی هێژە، بەناوی بەڕێوەبەرایەتی پۆلیسی نەوتی باکوورەوە، بەناوی سەرجەم ئەفسەر و پۆلیس و فەرماندەکانی فەوجەکانی کەرکووک، جارێکی تر بەشداری چلەی ماتەمینی شەهید ئیبراهیم دەکەین. داواکارین لە خوای گەورە بە بەهەشتی شاد بکات و سەرەرزی بۆ کەسوکاری بێت. شەهیدی فەرماندا ئیبراهیم خەلیفە لە ساڵی 1975 لە گوندی شێرەبەری ناوچەی شارەزوور لەدایک بووە و دواتر بەهۆی پەیوەندی بوونی بێزەکانی پێشمەرگەوە لە ساڵی 1988 لە ئەمنی عەرباد زیندانی کراوە و لە ساڵی 2003دا بەشداری پرۆسەی ئازادنی عێراقی کردووە. بەهۆی ئازایەتی و بوێریەوە کراوە بە ئەمرسریە و لە ڕۆژی 27/8/2015دا لە کردەوەیەکی تروریستی لە ناوچەی باجوانی کەرکووک شەهید بووە و بە یەکجارەکی ماڵئاوایی کرد لە کوردستانەکەی. شەهیدان ئەو پۆلەن کە توانیان بە ڕووح و جەستەی خۆیان پارێزگاری لە مانەوەی خاشی کوردستان بکەن. شەهیدان دەبنە سمبولێک بوونەوەی داهاتوو تاک و درێژە پێدەری ڕێبازی شەهیدان بن. کەسوکاری شەهیدانیش بەڵێن و پشتیوانی خۆیان بۆ ڕۆڵەکانیان دووپات دەکەنەوە و دەڵێن ئێمەش درێژە پێدەرتانین تاک و کوردستان دەگات بە کەناری ئارامی. شڤان محەممەد، کەناڵی ئاسمانی کەرکووک، سلێمانی. دوای 27 ساڵ لە کیمیابارانکردنی شاری هەڵەبجا لەلایەن فرۆکەکانی بعثی لە ناوچۆوار و وفاتی شەهیدێکی دیکەی تاوانی کیمیاباران لە گوندی